سڵاو بینەرانی خۆشەویست لەم ئەڵلقەیەشدا بەردەوام دەبین لەسەر باسی ڕۆژئاوای کوردستان و دەلالەت و هێماکانی ڕاپەڕینی گەلی کورد بە گشتی بۆ پشتیوانیکردن لە ڕۆژئاوای کوردستان. ئەم بەرنامەیەشمان هەر بە میوانداری زۆر بەڕێز مامۆستا سۆران حەمەڕەش پسپۆڕ لە بواری مێژوودا دەبێت. مامۆستا بەخێر بێیت. زۆر سپاس دەکەم مامۆستا سۆران. لە ئەڵقەی پێشوودا زۆرتر تیشکمان خستە سەر پرسە مێژووییەکانی بوونی کورد لە سووریا بە تایبەتی و لەم ناوچەیە بە گشتی. ئەمێ ئەم بەرنامەیە یاخود ئەم ئەڵقەیە تایبەت بکەم بەم ڕاپەڕینە جەماوەریە گەورەیەی کە لە دوای ڕووداوەکانی ڕۆژئاوای کوردستان ڕویاندا و خەڵک بەگشتی بەرەو ڕوحێکی نەتەوەی زۆر بەهێز دەگەڕێنەوە. جارێ با پرسیارەکە لەم شێوەیەوە دەست پێ بکەم بۆچی ڕۆژاوای سووریا هێندە گرنگە لە مەسەلەی نەتەوەی کوردە؟ ڕاستیەکەی هەموو بەشێکی کوردستان گرنگە ینی باکوور زۆر زۆر گرنگە ڕۆژهەڵات زۆر گرنگە بەڵام بە پێی هەلومەرجەکە بابەتێکیان زیاتر یەتە پێشەوە لەم لە ماوە ڕۆژاوا بۆ هاتە پێشەوە ئێمە چەند ساڵە ڕۆژاوا ناوچەیەکی گەورە بەدەست کوردەوەیە کتوپڕ لە شەو ڕۆژێکە لە ڕێکەوتنێکی نێوان ئەمریکا و قەتەر و تورکیا و ئەمانە کە تورکیا ینی بەشی سەرەکی لەم ئاراستەیە هەیە یەنی وەکو فرۆشتنێکی کوردی تایە ئەمە کەواڵم قسەی من نییە دوێنێ گۆڤارێکی جیهانی فەرەنسی لاپۆینت بە سەردێر نووسێتی کورد دیسانەوە بڵین خیانەت لە نەتەوەی کورد ئەمە بڵین لە بەرجی سەرەکی کە ئەم بەیانی بڵاو بێتەوە لە جیانە ئەمە ینی ئەوروپیا خیانەتی لە خۆی کرد لە کوردی کرد نی ئەوروپا خیانەتی لە بەهاکانی کرد یعنی هاتبوو چەند ساڵ بە ملیۆنای سەرف کرد لێرە بۆ شەڕ لەگەڵ داعش جا ئەمە ینی خەڵک ناحەقیەکی بینی تۆ لە ماڵی خۆتا دانیشتووی وەک وایە سە شارێکی وەکو خانەقین ئەم شارانە عەرەبیشی تایە حەلەبیش وایە حەلەب ئێستا عەرەب بە تۆڵێ بچۆرە دەرەوە لە شاری خۆتا شارێک کە تۆ بە هەزاران ساڵەوە تێی ژیان لەویا هەیە کوردی تایە یعنی تۆ وەکو مرۆڤ ئەگەر کوردیش نەبیت ئەجوڵەی هەمومان جوڵاین ئەوەی کە پاڵەوانی و ئەو ئەو کوردانەی حەلەب کردیان یەکێک وەکو زیاد حەلەب ئەو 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 کچە نازدارەمان کە لەوێ هەڵیان ناخوارەوە ئەمانە ئازاری هەموو تاکێکی کوردیە بەڵام خۆشببختانە ئەو قژ بڕینە ئەو پێش قژ بڕینەکە هەڵانەوەی خوا ینی کۆمەڵێ شت ڕووی بەس پرچ بڕینەکە زۆر ئازاری خەڵکیە. پرچ بڕینەکە خۆی سەردەمی ئەم سەرجەمی تۆڕە کۆمەڵاتیەکان زۆر شتەکانە گۆڕێ پرچ بڕینەکە پرچ نازانم ئاگادار بی ئێستا من ڤیدیۆی کۆنم هەیە لە سەرەتای نۆسەکانە ڕەش و سپی ژنێکەی بینی زۆر شتێکی وابزانم کە کەسێکی ئەمرێ ئاوا پرچەکەی بڕێ و لەسەر گۆڕەکەی دایەنێ و بەردێکی خاتە سەر ئەمە وەکو وایە بەشێ لە ڕۆح و جوانی ژن بێ کە کەسێکی بڵین لە دەزەیە ژنێک کە مێردەکەی ئەمە هەروان ئەمە کراوە پرچ لە کوردیا زۆر بۆ بۆ ژن بۆ پیاو نا بۆ ژنی کورد پرچ بەشێکە لە کللتوری ئێمە من دایکم دایمە بیرمێ ئاوا پرچی ئەهۆنیەوە جا داش ناپۆشانی وەکو کللتوری کوردی وابوو جا لەم ڕۆژانە ئێمە خۆ لە هەر چوار پارچەکە برینارین لە کرماشان کچێکی 21 ساڵ لەلایەن ڕژێمی ئێرانەوە کوژرا هەمان شتم بینی ئاوا ئەو کچە هەروەکو ئەو کللتورە کوردی ئەوەی بڕی و دیسان و خستیە سەر مامەستا ئەو پرچ کۆکردنەوەی بەو شێوەیە بەڵێ دەلالەت ئەوە نییە کە ئەمە خۆی ئامادە کردو بۆ شار بۆ پێش شەڕیش پێش شەڕیش چۆن بەرەنگاربوونەوە شێوەیەکی قژداهێنانمان هەیە ئێمە کۆمەڵێ شتمان هەیە مەسەن ئێستا کۆمەڵێک کۆت هاتۆتەوە ئارا خاڵی خاڵکوتینی کوردی من دۆکومێنتم هەیە شارە زوریەکان لە هەشتەکانە بەڵگەنامەی وێنەکانیم هەیە لە پەنجاکانە هەمە هی پیاوی پیاوی سلێمانی چۆن کردێتی پیاوی زاخۆ چۆن کردێتی پیاوی کەرکوک چۆن کردێتی هەمووی بە تۆمار و بە داتا هەمامانە ئێستا پیاو وازی لێ ناوە لە خاڵکتین بەڵام خەریکە ژن لەسەر قۆڵ ماوە بەڵام شتە کللتوری ئەسلەکە بۆنمونە جاران چیان کردووە جاران هاتوون شیری دایکێکە کە کچی بوو بێ. شیری نەکوڕی وێ کچ باشە تێکەڵی ڕەشی ژێر مەنجەڵ یا چرایان کردووە لەگەڵ زەرداوی بڵین مەڕا تێکەڵیان کردووە ئەمە مادەکەیان لێ دروست کردووە حاڵ کۆمەڵی خاڵ هەیە خاڵ مەسەن شانە دروست کراوە خۆر دروست کراوە ئەمانە سمبڵی کوردین جا ئەمە بۆ هێنمەوە لەم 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 کوردبوونە نوێیە هەموو ئەم سمبڵانە زینوو کرایەوە ئەبینی کچێکی ینی کچێکی گەنج جگە لە ئاڵاکە ئێستا سمبڵێکی تری کورد بوون مەسەن ئەوەی کە پێڵێن هەوری هەوریەکەنە سەریان ئەیکەنە ملیان زیاتر لە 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 ژنا زیاتری بینی لە کچ و ئافرەتای بینی وەک لە پیاوە پیاویش بە جامانەرسەکە بەڵام ئەم خاڵانەی بینی ئەمانە هەمووی کۆدێکی تازەیە جا ئەمەی کە بە بۆچوونی من یعنی مرۆڤ لە بەشی ئەڵلقەی پێشووترا تۆزێ باسمان کرد بەس لێرە ئەمانێ بە قوڵتر باسی بکەین ئێمە چەند ساڵە حیزب و گروپ و تاقمی دینی ئەلمانی هەموو شتمان پێڵێن کورد واین و ئێوە بەڵام ئەمانە شتێکی تریان پێوتی سادە ئێمە ماڵێک ئەبێ بمان پارێزێ ئێمە ناکرێ من عەرەبێ بێ یانی خەڵک پێشڕەوی حیزبەکان خەڵک پێشڕەوی فکریە فکری ئێمە سە بێ ئێمە لەسەر ئەم بزوتنەوەی خەڵک ئێمە وەکو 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 کەسانێک ئەنووسین لەسەر ئەم کۆمەڵگایە ئێمە لەسەر ئەمە جاری تر خۆمان داڕێژینەوە چونکە ئەمە شۆڕشێکە لە بەردەممانە ڕووە شۆڕشێکە کە ڕەهەندی فکری هەیە چونکە پێیان وتین ئەم هەقایەت و تیۆری و شتانە هیچی کار ناکا ئەوەی کە کارەکە تۆ ماڵێکە پێویستە پێویستم بە چوارچێوەیەک پێویستم بە چوارچێوەیەکە عەرەب عەرەب بۆ حکمی من بکە ئەوە ئەوە بە بەڵگە میلەتێکی دڕندەیە میلەتێکی نەزانە توانای حکومڕانی نییە و نازانێ لەگەڵ مرۆڤ بژی فارس بۆ حکمی من بکە لە چ شتێکا فارس لە من گەورەتر یعنی ئێمە کاتی هاتوو ئایا ئێمە عەبدین ئایا ئێمە کۆیلەین بە کۆیلەی لەدایک بووین یعنی تورکێک لە مەنگۆلیاوە هاتۆتە سەر خاکەکە لەسەر خاکەکە ئەڵێ تۆ ناتوانین بە زمانی خۆ قسەکەی ئەم لۆجیکە ئەگەر کورد وشیار بێتەوە بەمە ئەمە هەر یعنی ئەو دقەی وشیارە بێت تۆ تورک ناتوانێت مامۆستا ئەم نەفرەت لە کوردبوونە ستراتیژێکی با بڵێم ناوچەیی دەوڵەتانە چونکە مازانین مەسەن حلفی بەغداد لە 37ەوە دژی کورد بووە لە شەستەکانە جەیشی عەربی سووری کە ئەو خۆ نە بەشار و نە حافز ئەسەد هەبوو نە جەیشی عەربی سوننی بوو هاتن دژی بارزانی لە ناو بارزان و لە کوردستان دژی کورد شەڕیان نەکرد یعنی خۆشتەکە تازە نییە بەم شێوەیە. ئەزانی چییە هەر زۆر ڕوونە من من سادەیەکەم و حەزەکەم بە زمانی سادە قسە بکەین نی زەلامێ خاکی قەرزی باوکی منی لایە باشە ماڵی باوکی منی هەچی عەرزەی باوکی منە بردوێتی ئێخوە ناچێ ئەمڕۆ بڵێ وەرە کاکە هاوە بەشەکەی تۆ یەت چیەکە هێرشەکە زارێت شەریەتی باتێ ئەتێش ئەوە شەریەت با بەو خاکی کە کە تۆ مەژغوڵ بووی مناڵ بووی ئاگادار نەبووی ئەمە براوە ئێستا ئەمێ هەموو ئێستا تورک قسەی لەگەڵکە لە چیە ترسێ تورک خەمەکەی ئەوەیە تۆ وشیار بیتەوە ئەو لەسەر خاکی تۆ خاکی وڵاتی وڵاتێکی داوناوە تورک وڵاتی تورک نییە ئێ ڕۆژێ ڕۆژان وڵاتی تورک نەبووە هاتوون لەسەر خاکی تۆ وڵاتی بمبورە ئوستازێک پێی وتم بەڵێ هەر لەم بەرنمەیەدا وتی بەس زمانی کوردی بە فەرمی بناسرێنە لە تورکیا تورکیا تیاچێ بۆیە ناشیکن چونکە لە سە تا نسبەتێکی وت بە کوردی قساکەن کوردن یانی پێت وایە ئەوە وابێ؟ ئەخۆی ئەزانین چییە نەک زمانی کوردی هەر خۆی ئەمان لە هەموو وشیاربوونەوەیکی کوردە ترسن خۆی داگیرکراوی چییە یعنی با نمونەیەکە بۆ بێنمەوە ئەم لە ئەمریکا تا شەستەکان ڕەش بۆی نەبوو دەنگ بە کێ بڕواکە شەستەکانی سەدەی ڕابردوو ڕەش بۆی نەبوو دەنگ بە باشە ڕۆژێک پاس لە پاسا ڕەش بۆ ئەبواە بە پێوە بەستایە سپی دانیشتە باشە ئەگەر چۆڵ بووە ئەنجا بۆی هەبوو دانیشت کچێک ڕۆژێک ژنێک ئاوا لەناو پاسەکە ئیشی کردووە هیلاکە وەکو سپیەکە خەری هەڵیسێن و هەڵناس ئەو هەڵناسمە نییە لە شۆڕش ئەمە بوو بە سەتای شۆڕشی بڵین شۆڕشی مەدەنی لە ئەمریکا و سەتای وەرگرتنی ماف ئەمە لە پڕ چییە مرۆڤ کاتی مارتن لۆتەر بەڵێ بەڵێ ئەمە دوای مارتن لۆتەر ینی سەرکردایەتی ئەو گۆڕینایان کرد بەڵێ لە شەستەکانە کە ڕوویە ئەم ژنە یعنی ڕووداوەکە سەرکردەی شۆڕشەکە نەبوو بەڵام لەویا وەکو چەخماخەکەی چەخماخەکە زۆر سادە سادە بەڵام توانێت لە ئێستاشە لەم شۆڕشەی کوردیشە ژن دەوری سەرەکی بینێ ئێستا بوونەتە هێما وەکو قوربانی فڕێدان پرچبڕین سەربڕین لە ئەم با بڵێن ئەم خۆپێشاندانانی کە لە هەرێم بە زۆری کرا بە تایبەتیش لە سلێمانی ئەوەی کە من دیومە ئەتوان بڵێم نیوەی ژن بوون خۆپیشاندەران تەنانەت کچێک نووسی بووی سوپاسی پیاوانەکەم پیاوانی کوردستانەکەم کە لەم هەموو شتە تەحڕشێک ڕووی نەدایانی. خۆی ئەگەر تۆ سەیری خەڵوەت و هین بکەی تەکێ تەکێ و خانەقا بەشێ لە لایەنە ڕۆحیەکەی چییە کە ئێمە ئاوا بەیەکەوە ئەکەوینە ئەو حاڵەتە ڕۆحیە بەیەکەوە یەک شتەکەین هیچ شتێ بەقیەوە خۆش نییە یەکەم جارە ئێمە شەقامەکانمان وەکو تەکیەیەکی ڕۆحی لێ هاتووە هەمومان یەک شت یەک دەنگ یعنی چین هەست بە چین ناکەی هەست بە جیاوازی نە مرۆڤ ئەمە بە توێژینەوەی زانستی مرۆڤ لەو کاتانەیە تەنانەت هۆرمۆنی تایبەت ئەڕێژێ هی خۆش یعنی هی هی خۆشی بۆ هەستێ بە ئارامیەکەی ئیتر ئیتر ژینگەکە نامۆ نییە بە تۆ ئیتر ئەوەی پەنا نامۆ نییە جاران تۆ چیتە سەر سەر سۆشیال میدیا زەلام قسەیە کرد قسەیە کە لەگەڵ ڕۆحی تۆ بەهای کۆمەڵگەکەی ناهێشتی ئێستا ئەچیتە سەر تۆڕە کۆمەڵاتیەکان هەمومان ئەگەر یەکێ ئیسلامی یەکێ بێدینێکە بەڵام خاڵی هاوبەشی ئەو خەریکە ئەبین تەکێکی ڕۆحی کۆمەڵگەی گەلی کورد هەمووی خستە سەر یەک ڕیتم یەک ئاواز. ئەزانی چی خاڵی هاوبەشمان دۆزیەوە خاڵی هاوبەش لە ئازارێکە لە ئازارێکیان ناین کە بەر دڵمان کە خۆی خۆیمە ئەگەر هینەکانمان لێ بکەیتەوە ئەم دەمامکمان زۆر پێوە لە ژیانمان یەکێ علمانیەکی ئیسلامیەکی بەڵام کاکەویتە تەنگانەوە کوردیت کە ئەکەویتە دوژمنیش بە کورد دەبینێ تۆ علمانی بەس ئیسلامی بە لەسەر مێزە من و تۆ تا ئێوارە شەڕەکەین تورکیە لەوێ سێرکە هەردوومان کوردین با دوو کوردی ناکۆکین لەوە زیاتر نیت بۆ ئەو لە ڕاستیدا ئەمە هەر کامێکمان شکست بێنین قازانجی ئەو قازانجی ئەو لەبەرەوە ئێمە ئەبێت تێ بگەین لەوە با ناکۆک بین قەیچەکە با ناکۆک بین بەڵام ئێمە زۆر گرنگە تێبگەینەوە کە سەیری کە کە هەر لە ڕووی ڕۆحیشەوە کە هاوبەشیە دۆزینەوە چەنە گرنگە ئێستا ئاڵا لەم هەفتەیە ئاڵا هیچی حیزبێ نییە هیچ بەشێکی کوردستانی ئاڵا هی تاجی کوردە مانایراوە بە خاک مانای یعنی هەندێ بێ مانایی کرا تخوا من ئەم خاڵە بازەکەم من چۆ زۆرم دەکرد ببوورە کاک سۆران پێ دەڕم بەڵام ئێمە خۆشمانە بێ لۆمەی خۆمان بکەین لەسەر لەم بیسی ساڵە بێمانایی راوە کە کە ئەورا ئەوترا کورد بوون بوون منە لە شەڕی داعشا قەت بینم ناچێتەوە لە پشتەوە کۆمەڵێ بازرگان چوو بوون لە وەختێکا پێشمەرگە خۆی شەهید دەکرد ئەوان بازرگانیان کرد و لە هەموو حیزبەکانا ئەمە ڕوویا وتیان ئەمانەین بە تا ئەمڕۆ کەس باسی نەکرد ئەمانە هەمووی کۆدێکە تۆ لە کۆمەڵگا بڵاویەکەی تو ینی کوردبوون مانای نییە بەڵام ئەمڕۆ کوردبوون مانای تاجر هەر تاجرە لە هەموو کاتێک بەڵام ئەگەر تاجر بیتە دادگا تاجر سی ساڵ بیخیتە ژوورەوە ئەو وەختە کۆمەڵگە تێگا ئەمە خراپەیە بەڵام کە تاجر مایەوە دوای ئەوە لە کۆمەڵگا بە سەربەرزی لە ماڵێکی پێشمەرگە بە هەژاری ژیا پەیامەکە چییە؟ یانی کەواتە کوردبوون مانای نییە بەس ئەمڕۆ ئەمڕۆ خەڵک بووە بە خاوەنی کوردبوون بەس هیوام وایە هیوام وایە نەک هیوامانەوە ئەشبێ وابێ هەمومان تێبگەین ئەمە کەشتی هەمومانە سیاسیەکانە بێ لەمەوە لاوەک جاران مامەڵە لەگەڵ کوردبوون نەکەن یانی ئەبێ وەکو پیرۆ سەیری بکەن بەڕێ من. ئێمە لەم ماوەیەشا چەند شتێکمان بیست با ناوی کەس نەبەین هیچ لایەنێکیش زۆر کەس پێمانەن خۆپیشاندان سوودی چییە میدیا یا سۆشیال میدیا دەوری چی بوو تۆ پێت وا نییە ئەمانە کوشتن جارێ ئەگەر سوودیشی نەبێ هەر زیندووکردنەوەی ڕۆح بۆ خۆی زیندووکردنەوە بێجگە لەوەی کە ڕای گشتی جیهانی دەوری هەبێ لەمە ینی سۆشیال و هەم خۆپیشاندانەکان وڵی ئەبێ یەکەوانە بکەمەوە پێشەوە شتێک هەیە پێڵێن information operation بە ئەنگلیزی بڵین ئۆپەراسیۆنی زانیاری ئەمە ئەم هەموو کیانێکە بە هەیبێ بەداخەوە کوردستان نیەتی بەڵام لە ئەستەمبول هەیە لە تاران هەیە وڵاتە عەربیەکان سعودیۆمانە هەیەە بەڵام لە سووریاشتا کاولە نیەتی چیەکەی تۆ ئەم دەستگای هەیە ئەو خەڵکەکەی خۆشە تەنانەت خەڵکەکەی خۆت خەڵکەکەی دەوروبەرە ئەم نەتەوانە کاری لەسەرەکی لە ئەستەمبوڵا ئێستا کار لەسەر ئێماکرێ لەم ڕۆژانە سەیریکە بۆی بزانی چۆنە سەیرەکەم page ە چی بڵاوکاتەوە مێژوونووسی بەریتانی ڕیچارد کێر نووسویەتی نەنەتەوەی کورد هەیە باشە ئەم page ە ئەمە page ی page ی بێگانەیە بە کوردیە نووسێ بەس تۆ لە وەختاکە کوردێکی گرتووە ئەمە بۆ بڵاوەکەیتەوە ها سەری کە چەند کاریگەرە جا ئەمانە چیەکەن ئەیانەوێت لەو ئەمە هێزێکی گەورەیە کورد دۆزیەتیەوە هێزی خۆناسین هێزی جارێی تر خاوەندارێتی ڕۆحیان چوە لەمە ئەترسن. پێت وانیە تورکیا لەمە زەرەری زۆری کرد؟ زۆر زۆر با بێمەوەی کە جارێ وەڵامیەوە بینەوە کە کاریگەری بەڕێی من پەلەپەل یعنی هەندێک خەڵک ئەڵێ وەڵا خۆپیشاندان هەموو شتێ ئەمە یعنی تۆ کە تویتێکی من من تویتم کردووە من بە ئەنگلیزیە نووسم لەسەر تویتەر تویتم کردووە کابراکی بەریتانی ملیۆنێک وەرسە follower ی یەکێکە لە سیاسی گەورەکان لەسەر page ەکەی خۆی من. دووبارەی کردێتەوە من ناڵم مەژیانە گۆڕێ بەڵام هەزارەها تویتی وامان هەبێت وە گۆی زەویمان جوڵانوە بڕوا بکە هەر بە هەوڵی ئەم هەوڵە هەمەجۆرانەیە هەر کەسە و لە شوێنی خۆی لەوانەیە یەکێکمان پوشێ بجوڵێنێ بەڵام ئەم پوشە کە کۆ بێتەوە ئەو گۆڕانکاریە کە لە سوید لە فەرەنسا لە هەموو بڵین هەڵبژێراوی ناوی چییە شارەداری شاری پاریس پرس دروستەکە ئەمە یعنی تۆ بە زمانێکی زۆر سادە بە خەڵک خەڵک یەتە سەر ئەم ئەم بەزمەی لەبەرەوە ئەم کەمپینە پیرۆزە و گرنگە و هەموو مناڵێ ئەو مناڵە کە بە مەمکەم ژەکەەوە بەو هینەی پێ بوو کاریگەریە سەرمان بەجێشتوە مرۆڤ مرۆڤێک ئمە مرۆڤ ینی بوونەوەرێکی کۆمەڵایەتیە هەموو ئەم کۆدانە کاریگەریە کاتە سەربوونی لەوانەیە سیاسێکی جیانیەوە بینێ کاریگەری لە بەرەوە لای من یەک وشەی باشە نووسی گرنگە بەڵام زۆر گرنگە نێڵین دوژمن درست کاتە نێوانمان با من ئیسلامی بم یەکێکی تر علمانی وێ با قوبوڵی کەین جیاوازین بەڵام بیرمان نەچێ ئەوانەی کە ئەمان کوژن نە لەسەر ئەمانیە کوژن نە لەسەر ئیسلامی دوێنێ سووریەک زۆر هاواریە کرد ئەیو ئەکراد الملحدین ئێ کاکە خۆ کورد ئەونەی مزگەوت لە قامیشلۆ هەیە لەو دێرە زورە کافرسانە نییە کە هەمووی خەریکی وەحشی بڕواکەی مامۆستا سۆران بڕواکەی لە سەردەمی سەلاحەدینە ئا ئەمانە هەر بەچکەی ئەمانە نییە ئەم بەدوانە بە تۆمار هەمە کە چۆن لە لە پشتەوە هەندێک جار وا خراپ لە سوپاکی سەلاحەدینیان ناوە پاریان ناوتن ئێسش هاتوو باسی ئەمانە هەر ئەسڵەن ئەسڵا ئەڵڵاوەکبەر ناشینەکەن ئەمانە کۆمەڵێ تاوانباری حەشا مامۆستا بتێونەتەوە عەشایەر تاکو ئەسەد لێ بوو لەگەڵ ئەو بوون داعش چوو بوون بە داعش و لەگەڵ سەلیبیەکانیشا بوون بڕوا بکە لەگەڵ خاچهەڵگرەکانیش هەسەدە چوون بوون بە هەسەدە ئەو کاتەش هەوا بوون هەرەوەی هەروە هیچ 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 یعنی هەر هەمان سوننەتە هەمان خەڵکە بەس هیوام وایە کوردی خۆمان یعنی تۆ کەسێکی دینیت بەمانە هەڵنەخڵەتی یعنی ناکرێ ئێمە هەچ کەس بڵێ ئەڵڵا ئەکبەر وابزانی تۆ موسڵمانە یعنی کابرایەکە کابرایەکی تاوانبار وەکو وایە کابرایەک ئەڵێ دیموکراتی کاکە زەلامی وا لەم عێراقا ئەڵێ دیموکراتی ئەلفوبێی دیموکراتیت نازانێ ئێمە گوناحی دیموکراتیت نییە و ئەڵڵا ئەکبەریش وشەیەکی پیرۆزە بۆ بۆ هەموو مسلمانێ بەڵام خۆ ناکرێ هەچ کەس وتی تۆ وابزانی ئەم کەسە پیرۆزە نەخێر وشەکە خۆی پیرۆزە بەڵام خەڵک خەڵک هەیە ئەم ڕاچەنینە ئەم ڕاسانە تۆ پێت وایە هەر خۆڕسکە یاخود یاعلام حیزبەکان دەوریان بۆ تێ حکوومەتی هەرێم دەوری بۆ تێ یان خۆڕسکە لە خۆی تەقیەوە ینی وەڵاهی خۆی یەک شت نییە کۆمەڵێ شتە ینی بڵێی تو نەڵێی ئەمڕۆ تۆڵە کۆمەڵایەکان کاریگەریان زۆرە من خۆم ینی بڕواکەی ینی ئەو ئەو هەفتەی کە کە حەلەب وای لێ هات چکە من ڕووە مێژوەکەی ئەزانم کە ئەمە چەند نادال ینی کۆمەڵێ کۆمەڵێ تاوانباری دڕندەی هاتوونەتە سەر مرۆڤ مرۆڤ مرۆڤی کورد بەو شێوە ناشینە ئەیان کوژن من لە پرسەی باوکمەوە یعنی ئەوە قورسترین پرسم بۆ هەفتەیە بڕواکە ئەو هەفتەیە نییە یعنی ئەترسام جەڵدە لێمە ئەو منە خەمبار بوو یعنی هەمومان ئەمە ڕقێک و و هەستێکی ناعەدالەتی ئامادە بوو تیامان کە هات ئەم کە ئەم پیاوە جام پیاوەیە من من تقریبا شەش حەو مانگە بەردەوام تویتی لەسەرەکەم لە لەسەر تویتەر پیاوێکی زۆر تاوانبارە ئەمە کەیسی هەیە کەیسی لۆبیکردن بە پارە یعنی لە مەحکەمە بووە پێشەمە هەر لەسەر قەتەر وەمانە کەچی ترەمپ ڕێخستیەوە سەر هەمان شوێن بۆی دیسانەوە ئەم ئەمە پارێکی زۆری وەرگتووە لە بینی تورکیا و قەتەر وەمانەوە حاڵ هات بە قیادەی کە وتی یعنی بە کوردیەکەی پشتان تێکەین باشووریش هەستی بە ترس کرد و ئەمڕۆ میدیای باشوور لە خزمەتی ئەم مەسلەیە ئەمە گرنگ ینی جێ جێی سوپاسە بەڵام ئەبواە زووتر خەبەرمان بواتەوە ئێمە ئێمە تەنهاین و ئەبێ هەموو دنیاشی لەگەڵ بێ هەر هەسکەی تەنهای وا ئیش نەکەی ئاوامان لێ وەکو ئیسرائیل ئاوامان لێ وەک ئەبێ هەموو ڕێژە تۆ کارکەی بۆ مانەوە نابێ چاوەڕێکی ئەوروپیە بپارێزێ بۆ بپارێزێ ئەبێت تۆ خۆت مناڵێ لە لە خوێندنگە من دایماڵم ئەڵێم مناڵێ بکەی بە سەربازی فەرهەنگەکە شەر نییە بە چەک بەس داکۆکی لە خاک و نیشتیمان بە خوێندن مناسبە بۆ قسەکەی بەڕێزت خۆم لە ناو لە نەجەفا ژیاوم ماوەیەکی زۆر دیقەتم داوە ئەمەوێ بیبەستمەوە بە ئێستاوە قسەکەی بەڕێزت مناڵی چوار ساڵ و پێنج ساڵ هاتووە لەبەر دەمما هەرچی مەلحەمەی حسێنە لەبەری بۆ وتوێتیەوە نەچووتە مەکتەب ئەوەیە چاولێکە ئەوە خاوەنی دەسەڵاتە چاولێکە تۆ ئەمە ینی بۆ ئەو حسێن مانایە حەقی خۆیەتی بەس بۆ ئێمە بۆ ئێمە کوردبوون مانایە کوردبوون ئەزانی کوردبوون چەنە تەشەیعبوونی خۆی لەبەری کردو ئەخرەوەی ئێمە لەسەر خاڵە خاڵە یەکگرتنەکانمان خاڵی یەکگرتوویمان زۆر زۆرە. و نەتەوەین بە بە هەموو پێوەرێک نەک ئێستا یعنی نەتەوەیەکی ئەونە قوڵە ئێستا سەیرکە شاماران سەیرەکەم لەسەر دەریاکە لەسەر دەریای سپی ناوەڕاست لەوێوە شوێن هەیە بە ناوی شامارانەوە هەتاوەکو کرماشان باشە یعنی هەچی ئەو شتانی یەک ئەمان ئەمان چیرۆکی هاوبەش چیرۆکی هاوبەش جەژنی هاوبەش نەورۆز مەسەن نەورۆز ینی ئەم نەقوڵایی هەیە لە کووردا چەند ساڵە ئێمە کاگەینە نەورۆز شەڕەکەین لەگەڵێکا لەسەر ئایا کوردی یا کوردی نیە ئەمە تەمەنەمە لە دەرەوە ئیشمان لەسەرەکەن کۆدەکانی یەکبوونمان ئەوەی کە مناڵەکەی ڵی ئەوە زۆر مهمە ئەو مناڵە هاوبەشیەکە دۆزێتەوە لەگەڵ پیاوە پیرەکە لەگەڵ دەوروبەر چییە خۆیەتی ئێمە ئالەوانە ئەمە دەوڵەت دەبێ کارکە یعنی ئێمە لە مێژوویەکی خۆمان نەنووسیوە تا ئەمڕۆ مێژووی خۆمان نەنووسیوە مێژوو لای من ئەڵم تاپۆی تاپۆی وڵاتە مناڵەکەت ئێستا من کەسێک چۆنی توانی لە تەلەڤزیۆنە بڵێ ئەم کوردانە چیەکەن لە حەلە بۆ لەوێن یعنی تۆ ئەکرەمە ئەمە کارەساتە چون کەسیش نییە وەڵامی باتەوە کەسیش نەیخوێندووە لە خوێندنگا کە حەلەب شارێکی گرنگی تۆ بووە تۆ خەڵکی سەرەکی حەلەبیت و بەشی گەورەی سووریا بوویتە دوو گەڕەک جا ئەمەیە مەبەستی من چییە یەعنی ئێمە ئەبێ ئەو چیرۆکە هاوبەشانە کاری لەسەر کەین یعنی مناڵ ئاماداکەین چۆن ئەو مناڵە زۆر گرنگە چیرۆکی حسین چیرۆکی هاوبەش نەتەوە بە دەوری چیرۆک ئابێ بەنەتەوە کە تۆ چویت وەختی خۆی سەیریکە نە تۆڕە کۆمەڵایەتیەکانیان نەبوو بەڵام کابرایەکی کورد لێرەوە ڕۆشتووە لە لوڕستانەوە چۆتە سەر دەریاکە هەر چیرۆکی شامارانی گوێ لێ بووە چاو لەکە یعنی هەستی بە هەستی بە نامۆیی نەکردووە چونکە لەوێش لە بیستویەکی مانگا نەورۆزیان کردوێتەوە تێگەی ئەمانەیەنی ئەمە کۆدی نەتەوەیی لە پێش ئێمە سەردەمی نوێیە کە بڵین ئامرازی پەیوەندی نەبووە هەموویمان هەبووە چیرۆکەکانمان بە سەدان شتی هاوبەشی ئەم چیرۆکانە ئەنی تۆ بەوە ئەبی نەتەوە بە دەوری کۆمەڵێ چیرۆک و ئەفسانە نەتەوەیە لە هەموو جیهانە وایە جا ئێمە ئەم سی ساڵە بەڕاستی ئەو لایەنەمان کان ئەونەی دوژمن هەوڵەیە یعنی ئەخ نەورۆز زۆر گرنگە ینی مامۆستا سۆران من یعنی نەورۆز یەکێکە لە بناغەکانی ینی ڕۆژێک نییە کورد نەورۆزی نەکردبێ و و کورد خاوەنی یەکەم نەورۆز ئەمە بین من بە عەتفوشت پێ ناڵم بەسەر چاوە پێ دەڵم کاتێ 800 ساڵم پێش کابرا لەسەر ئەستێرەناسی خوێنێ ئەڵێ نەورۆزنامەی کوردی سوود لە بۆچوونی کورد دەبینێ نامەی کە باسی بڵین ئەستێرەناسیەکە نەورۆزنامەی کوردی ینی سەیری کە چەند قوڵایی هەیە لە جا سەیری کە چەند نامۆین بە خۆمان باشە 800 ساڵەوە پێش نەورۆزنامەی کوردی کابرا چیرۆ کتێبەکە لەسەر کشتوکاڵیش نووسوێتی باشە کابرا کوردیش نییە بەڵام بە نمونەیەکەوە نەورۆزنامەی کوردێنە ئیبەسێتەوە بە بابەتی ینی ئەونە لە فەرهەنگمانە هەیە جا بێمەوە سەرەوەی کە ئێمە بێ کار لە سەرەوانە بکەین و نەمان کردووە بەڵام خۆشببختانە من من زۆری ینی قەت بە هیوانە بووم بەڵام زۆر خەمم بوو نی ئەم چەند ساڵە بەڕێز ئاگاداری من لە بوارا زۆر کارەکەم کورچەیە ئەمانە هەمووی بەرنامەکەم کە خەڵک زۆر جار هەموو باشە تۆ بڵێی من بە چای خۆم ببینم هەموو بەزەیتان بە کوردستان بێتەوە ئەن تۆ کۆلی پارتی ئەو نەمەنووسی بەزەیتان بە کوردستان بێتەوە کاکە ئێمە تیا ڕاستە یعنی وای لێ هاتبوو من خەمم بوو بەڵام ئێستا سەیرەکەم ئاڵاکە وا شیرین بووە یعنی ئاڵاکە وا جوان بووە و کەسیش کەسی ناتوانێت چیتر پێ بڵێ ینی سەیرێکی حیزبەکانیش بێدەنگ بوون ئەگەر بیبین پارتە سیاسەکان بێدەنگیان هەڵبژاردووە ئەوانەی دژی کورد و ئێستا خەڵک پێشەوە هەمووی بە گشتی بە گشتی ینی کە سیاسەکە کپیەکی تایە خەڵک پێشڕەو ینی ئەم خاوەندارێتی لای من گەورەترین سامانە ینی مامۆستا سۆران کە خەڵگە بینی ئاڵاکەی کردووە سەرشانی کەس پێی نەوتۆ چۆن ئەم نۆ ڕۆژە لۆریەکم بینی لە پشتەوە نییە وێنەم گرت زۆر کاریگەری لەسەر سێرەکەم نووسێتی ئەها لۆری پیزە بێت نووسێتی دوو زاید دووە کاتێک ئەها هەر کەسە و بە زمانێکی خۆی ئەڵێ من لە منیش بەشدارم ئەمە چیرۆکی هاوبەشە ئەمە نەتەوەیە نەتەوە بوون خۆی هەموویمان تیا بوو بەڵام لە ناو ئەم یاریە سیاسیە لێمان تێکچوو وامان لێهات هەموو خەریکی ئەوە بووین لە یەک بین تەپ و تۆزەکەی هەمووی لابرا چوینەوە سەر پلێت کە ئەچیتەوە سەر پلێت کە ئەچیتەوە سەر وەکو وایە ها کە ڕوو دەبیتەوە کوردیت کە ڕوو دەبێتە قاتێکی شیرین لە برا منیش قاتێکی قاوەی بەڵام لای بین مرۆڤین هەردووکمان مرۆڤین کوردین زۆر سپاس مامۆستا بەڕێزت ماندوومان کردی بەڕێزی خۆشحاڵ بینەرانی بەڕێز بەم شێوەیە کۆتایی ئەڵلقەی دووەمیش پێگەیشتین تا بەرنمەیەکی تر و میوانێکی تر و بابەتێکی تر خواتان لەگەڵ.